ئەوەی مایە و کە پێم گرنگ بوو بە تایبەت ABC بوو کە باسم کرد، ئەمەوێ باسی بکەم. لە کنە من زۆر گرینگە لە ABA و لە ئیشکردن دەگە منداری ئۆتیزم. لۆی بە گرینگ جزانم ئەوڕۆ بە پێی پێویست تەرکیزی بخەمە سەر و هەتا بتوانم ئەو سێ چەمکەی یان بەشەی شەرح بکەین کە ببیتە بەرچاوڕوونیەک لۆ ئەوانەی کە ئەیانەوێ لە ABA تێبگەن. تەوان لە ABA وەک وەبیرهێنانەوەیەک پێناسەن کرد، باسی ئەو شتانەن کرا و تیۆری و بیر و باوەڕانی کە لە پشت ABA نە، باسن لە ڕەهەندەکانی سیفەتەکانی ABA کرد و باسی هەندێک لە چەمک یان بنەماشن کرد لە ABA. ئێستا باسی ABC ەکەین. ABC چیە و گرنگی چیە؟ طبعا ئەگەر ئەو سلایدە لێ دیاربی، سێ پیت هەیە لەسەر سلایدەکەی، سێ پیتی ئینگلیزی A B C و لە نێوانیان سەهم هەیە، هێمایەک هەیە کە لە ئەیەوە لۆ بی ئەڕوا، لە بیەوە لۆ سی. طبعا یەکەم شت پێشەوەی ئەوە بکەین، ئەوە چی پێ ئەگوترێ؟ پێی ئەگوترێ تقریبا پێکهاتەی وابەستە بوو. ئەگەر تەرجەمەکی ئەوە بکەین، پێکهاتەی وابەستە بووی سێ چەمچی، یعنی ئەو سێ چەمکە کە ئەی بی سی ئێستا باسیەکەین، هەر یەک لەو چەمکانە چییە؟ پێکهاتەیەکە کە وابەستەی یەکدینە، وەک ئەو سەهمانەی تازە باسم کرد، دەلالەتە لەوەی کە لۆ ئەوەی یەک ڕوو بدا پێویستە ئەوەی پێشەوی ڕووی دابی. وەک دیارە ئەگەر دیقەت بدەن، مەسەن بی ئەو ئاراستەی سەهمەی لۆی کرای لە ئەیەوە هاتیە و سیش بە هەمان شێوە لە بیەوە لۆی هاتیە. کەواتە ئەوە دەلالەتە لە چێ؟ لەوەی کە سی وابەستەیە لۆ ڕوودانی، لۆ ئەوەی ڕووبدا سی کە ئێستا باسەکەم ئەوانە چنە، پێویستە بی ڕووی دابی، لۆ ئەوەی بیش ڕوو بدا پێویستە ئەی ڕوویدابی یاخود ڕوو بدا. کەواتە یەکەم جار گرینگە لە پەیوەندی ئەو سێ چەمکەی تێبگەین کە دەبی ئەی ڕوو بدا، بوونی هەبی لە ژینگەی، دواتر ئەبیتە هۆی ئەوەی بی ڕوو بدا، پاشان لە بیشەوە سی ڕوو ئەدا. ئێستا یەکێکە باسی ئەو چەمکانە ئەکەین چیە، بەس گرنگە کە تەماشای ڕەفتاری مرۆڤەکەن، ئەگەر لە ڕووی ABA تەماش بکەنێ سوود لەو سێ چەمکەی ببینن کە عیلاقەکەی. ئەگەر لە پێناسەکەی وەفکر و بی کە باسم کرد، دوو پێناسە بوو لە ABA، یەک لەوانە گوتن تەرکیز ئەخاتە یان تاقیکردنەوەیە کە لە چ لەسەر عیلاقەی بینی گۆڕاوەکانی ژینگە و ڕەفتار. ئەی و سی ئەو گۆڕاوانەنە، بیەکەش ڕەفتارە. کەواتە گرنگە بزانین ئەو ئەی بی سێ چییە، دەلالەتە لە پەیوەندی نێوان ڕەفتاری مرۆڤ، ڕەفتاری منداڵە کە تو ئیشی لەگە ئەکەی لەدا مەسەلەن لە داهاتوو یان ئێستا. ئەی و سیش ئەو گۆڕاوە ئەو شتانەنە کە لە ژینگەی دەوروبەری ئەو تاکەی ڕوئەدا کە تەئسیری لەسەر ڕەفتاری هەیە. جا ئەگەر باسی ئەی بکەین، ئەی چییە؟ تەبعەن وەک گوتم هەر یەک لەو وشانە چەمکن کە لەوانەیە ڕوونکردنەوەی زۆر لە خۆ هەلبگرن. antecedent لە بنەماکان یان لە چەمکەکان باسم کرد، گوتن وروژێنەری پێشینەیی، کە ئەگەر دووبارە باسی بکەین و پێناسەی بکەین ئەرێن گۆڕاوەچی گۆڕاو یان وروژێنەرەکی ژینگەییە یان گۆڕانە لە وروژێنەری ژینگەیی کە لە پێش ڕەفتار ڕوئەدا یان بوونی هەیە. ها وەک لە ئەیبیسیەکەی ئەی یەکەمە، کەواتە یەکەم شت کە بوونی هەبی پێش ڕەفتار، یان ئەگەر ڕەفتارێک ڕوویدا زۆر مهمە ئەمە چ بکەین، یەکسەر ئەو پرسیارەی بکەین. ئەگەر بە تایبەتی وەک گوتم ئیش بکەی لەسەر ڕەفتار، برێ ئەوە ڕەفتار ڕوویدا بەڵام ئەیەکا وروژێنەر چ بوو؟ کەمە antecedent کو تەرجەمە کرد ئەگەر وەفکروبی وروژێنەری پێشینەیی، پێشینەیەکە لۆدانا گوتن ئەمە پرسیارشکە لەسەرەوەی فەرقیان چیە. stimulus. بە عام پێی گۆترێ وروژێنەر کاتە گۆڕانکاریەک لە ژینگەی تو ڕوو ئەدا بەر هەستەوەرەکانت بکەوی بەس antecedent فەرقەی چیە دەگەل stimulus هەر جۆرەکە لە stimulus بەڵام لە پێش ڕەفتار دێت زۆر زۆر ئەوە گرینگە فەرقەکەی ئەوەیە لۆیە پێ گۆترێ وروژێنەری پێشینەیی کە پێش ڕەفتارەکەوی یعنی گۆڕانکاریەکە لە ژینگەی ئەو کەسەی ڕوو ئەدا ئەبیتە هۆی ئەوەی کە ڕەفتارەکی دیاریکراو ڕووبدا. نمونە سەلام کردن کاتێک مەسەلەن بەڕێیدا ئەڕۆی کەسێک دەستی بەرزەکە و ئەرێ سەلام یان سڵاو هەر وشەیە کە لەکنەت و واتادارە لەوانەیە ببیتە هۆی ئەوەی کە ئەتوو ڕەفتارێکی ئەنجام دەیت کە دەستت بەرز بکەیەوە بە زار بە ڕەفتارێکی زارەکیش بنوێنی برێی مەسەن عەلەیکە سەلام ئەوەی تو کە دەستت بەرز کرد و وڵامت داوە ئەوە ڕەفتارە لە پێشیدا چ هەبوو کەسی بەرامبەر کە هەم بە چاوت ها وروژێنەرە لە گۆڕانکارییەکە لە ژینگەی تو ڕوئەدە کە بەر هەستەوەرەکانتەکەی بە چاوت دەستی ودی و بە گوێش بیستت کە گۆتی سڵاو یان سەلام یان هەر وشەیەکی بەکارهینا ئەگەر ئەوە نەبا ئەو کەسە نەبا و مەسەلەن بەوێدا تێپەڕیبا بەڵام سەلامی نەکردبا چ بە نازارەکی چ بە زارەکی ئەوە بە ئەگەرەکی زۆر ئەتوو وەڵامت نەئەداوە ئەو ڕەفتارە ڕووی نەئەدا کە وەڵامدانەوەی سەلامیە کەواتە antecedent گرینگە تێبگەین کە گۆڕانکاریەکە ئەگەر بە ئەوەی علمیەن مەسەن وەکو پێناسەی بدەین گۆڕانکاریەکی ژینگەییە لە وروژێنە ڕوو ئەدە لە دەوروبەری تو کە ئەبیتە هۆی ئەوەی ڕەفتارەکی دیاریکراو ڕوو بدا. تەبان ئەو ABC گرنگی چییە لەوم زۆر گرنگ پێدەم لە شتەکن هەیە پێگوترێ هەڵسەنگاندنی ڕەفتار زۆر جار ڕەفتارێک هەڵەسەنجینی بزانی مشکیلەی چییە بە تایبەتی ئەو ڕەفتارانەی کە پێیانەرێن ڕەفتاری مەسەلەن کێشەدار ئەوانەی مشکیلەنە لە کەسێک یان مندار ئەتوو دەبی هەڵسەنگاندنە چی لۆ بکەی تەحلیلی لۆ بکەی ها لە ABA باسم کرد گوتن سیفەتەکانی ئەی ئەتوو کە تەحلیلی لۆ بکەی زۆر جار قورسە بەڵام دەبی چ بکەی لەو عیلاقەی بکۆڵیەوە وروژێنەری پێشینەی چییە و دەرئەنجام چییە کە سیە باسیەکەین بەڵام گرنگە ئەوەی بزانیەوە لە پێش ڕفتار چ ڕووەدە کە ئەبیتە هۆی ڕوودانی ڕفتار چونکە زۆر جار توانی لەو بەشەی ئیش بکەی یعنی وروژێنەرەکەی دەستکاری بکەی ئەکرێ زۆر جار ڕفتاری ئەو منداڵەی بگۆڕێ یان ڕوونەدا قەتعی ڕفتار بکە لە بیرما ئەو دکتۆرەی دەورەی بەمە ئەکرد قسەچی بەکارهینا ڕستە کە زۆر جار من لە دەورەکان باسەکەم ئەرێ ڕەفتار کوڕەکی یاسایی شەرعی ژینگەیە مەبەستی لە چییە لەو قسەی کە ڕەفتار کوڕی شەرعی ژینگەی واتە ڕەفتار بەهۆی ژینگەی یان لە ناو ژینگەی ڕوئەدا و لە ژینگەشدا دەبی هۆکارەکەوی کە ڕەفتار ڕووبدا کە ئەویش چییە؟ ئەویش وروژێنەری پێشینەییە، antecedent ە، کە ئەو antecedent ە ڕووئەدا ئەو کات ڕەفتارێک بەدوایدا تێ. لۆی زۆر زۆر گرینگە ئەمە زۆر جار لە هەبوونی ڕەفتارە چێ و پرسیارەی لە خۆ بکەین مەسەلەن چ ڕوویدا یان چێ لەوێ بوو یان چ کاتێک بوو کاتی چ شتە چی بوو مەسەلەن جاروێ ئەتوو داواکاری لەو لۆ لە منداڵە چێکەی ڕێنمایی یان داواکاری داوای ڕاهێنانی لەکەی یەکسەر بەو بەو تۆنەی یان بەو قسەی کە ئەتوو ئەیکەی کاردانەوەکی زۆر توندی ئەبی یان جاروێ کاتی شتە چییە مەسەلەن ها نمونە پێشتر باسی ڕۆتیناچم کرد مەسەلەن کاتی ڕاهێنانە چی دیاریکراو بووە بە پێی ڕۆتین بەڵام شتەکە گۆڕایەوە تو شتە چکەت ئەنجامدا یان منداڵەکە تاخیر بووە یەکسەر ئەکرێ ڕەفتارێکی زۆر توند بنێتەوە مەسەن هاوارکردن و گریان وانە کە لێی بکۆڵیەوە مەسەلەن ئەها کاتی چ بوو یان چ ڕوویدا ئەکرێ بەو پرسیارانە لۆتوە دەرکەوی کە ئەو ڕەفتارە چ وروژێنەرەکی لە پێش بوو کە بۆ هۆی ئەوەی ئەو ڕەفتارە دیاریکراوە ڕوو بدات. لە دوای وروژێنەر کە وروژێنەر ڕوئەدە لە ژینگە کە گوتن ئەوەیە کە پێش ڕەفتار بێ و ببیتە هۆی ئەوەی ڕەفتار ڕووبدا ستا با باسی B بکەین لە C ەوە کە A ڕوویدا دواتر B لە دووتێ واتە ڕەفتار B لەو سلایدێک کە یەکەم جار پێشاندا ABC B behavior واتە ڕەفتار ڕەفتار چییە؟ ڕەفتار هەر شتێکە کە مرۆڤ بیکە یان ئەتوانین برێ بوونەوەر بیکات ئەنجامی بدە جا لێرە دوو جۆر ڕەفتار هەیە ڕەفتاری دەرەکی یان دیار کە پێک دێ لە چ زۆر جار دوو بەشە. ڕەفتار مەبەستن لەو جوولانەیە کە مرۆڤ بیکە یان لەو قسە و جوولە زارەکیانەی کە مرۆڤ ئەنجامیدا، واتە ئەکرێت جوولەی مرۆڤ بگریتەوە دەگە قسەکردن، ڕەفتاری دیار. کە ئەوە لەبیر نەکەین ئامانجی سەرەکی ABA کە ئیش لەگە ڕەفتاریەکە ئەو جۆرە ڕەفتارەیە کە ڕەفتاری دیارە. ڕەفتار دوو بەشی هەیە، جوولەی ڕەفتار بە گشتی دوو بەش، ڕەفتاری دەرەکی یان دیار و ڕەفتاری نادیار. باشە ڕەفتاری دیار زیاتر ڕەفتاری جوولەی ئەگریتەوە و زارەکیش ئەگریتەوە، ئەو ڕەفتارانەنە کە بە چاو ئەبیندرێن. ئەو جۆرە ڕەفتارەش تەرکیزی سەرەکی ABA، واتە کە ABA ئیش دەگا مرۆڤ بکا یان مەسەلەن منداری ئۆتیزم لەو حاڵەتەی کە تەرکیزی لەسەر ئەو ڕەفتارانەیە کە دەرەکینە بە چاو ئەبیندرێن. لە خاصێتەکانی ABA ئاماژەم پێدا کە دەبی ئەگەر ڕاهێنانی ABA بکەی یان ڕاهێنان بە منداڵێک بکەی بە بەکارهێنانی ABA پێویستە ڕەفتاری بێ، واتە تەرکیزت لەسەر ئەو ڕەفتارانە بی کە دیارە. جۆری دووەم ڕەفتاری نادیارە، تایبەتن. ئەوانە چی؟ ئەو گۆڕانکاریە جەستەییانەن کە لە بەشەر ڕوو ئەدەن، لە جسمی بەشەریان لە ناوە پرۆسەی عەقڵی و بیرکردنەوە و وەبیرهاتنەوە، ئەو پرۆسانەنە کە بە چاو نابیندرێن یان قورسە تێبینی بکرێن. جا ABA تەرکیزی لەسەر ئەوانە نییە. باشە ABA تەرکیز ناخەتە سەر ئەو ڕەفتارانە، بەڵکو ئێستا باسەکەین سێ پێوەر تێ کە دەبی ڕەفتار ئەو سێ پێوەرەی تێدابی. ئەگەر تێدا نەبوو ئەمە لە زۆرینەی حاڵەتەکان ئەرێن ئەوە ڕەفتار نییە. باشە ڕەفتار وەک باسم کرد دەبی سێ بنەمای هەبی، بە سێ پێوەر ئەتوو تەرکیزەخێ سەر ڕەفتارێک و تەنانەت لە ئامانجەکانیش کە مەسەلەن پلانی پرۆگرامی پەروەردەی منداڵ هەیە کە تو ئامانجەکە ئەنووسیەوە کە ئیش لەسەر ڕەفتارێک بکەی پێویستە ڕەفتار سێ پێوەری تێدابی. ئەگەر تێدا نەبی زۆر جار ڕەفز ئەکرێتەوە یان داوای ئەوە ئەکرێ مەسەن لە ڕاهێنەر کە دەستکاری بکرێ. لەبەر چ؟ چونکە ئەگەر بەو سێ پێوەرە نەنووسێ لە ڕووی ABA یەک لۆ ئیشکردن قورسەبی، دوو لە کاتێک کە تۆماریەکەی بە دۆکیومێنتێکەی ئەکرێ کێشە دروست ببی. ئێستاش لەوانەیە کە باسی ئەو پێوەرانە بکەین و نمونەش بینەوە تێبگەن لەبەر چ کێشە دروستە بی. مەسەلەن جاروێ لە ڕاهێنانەکان مامۆستا تەرکیزی لەسەر شتە چی دیاری کراوە، ئەوەی نووسیتی کەسی بەرامبەر لێکدانەوەیەکی جیاوازی لەوە کە لەو بینەی لە ABA ناکرێ ئەو لێلیە هەبی، ئەو نادیاریە بوونی هەبی. دەبی شتەکان وازح بن کە کەمترین ناکۆکی تێدا ڕوو بدە. پێوەرەکانش چیە؟ ڕەفتار بە سێ پێوەر دەبی وەسف بکرێ و تەرکیزی بخرێت سەر. یەکەمیان پێوانە کراو، دووەمیان تێبینی کراو، سێمیان ورد. یەکەم شت دەبی ڕەفتار بتوانی کە باسی ڕەفتارەکت کرد بیپێوی، جا بە دووبارە بوونەوە بی، بە ماوە بی. لۆ نمونە مەسەلەن چاوکردنەوە ئەکرێ مەسەلەن بژمێری چەند جار چاویەکە تۆ، لە هەمان کاتیش مدەی چاوکردنەوەی ئەکرێ پێوانە بکەی بە دەقەبی بە سانیەبی. کەواتە یەکەم شت لە ABA زۆر زۆر مهمە تو بتوانی ڕەفتارێکی پێوانە بکەی. گرنگیەکەی چییە؟ کاتویش لەسەر ڕەفتارەکەی، ئەمە باسی هەنگاوەکانم نەکرد مەجال نەبوو، بەڵام یەکێک لە هەنگاوەکان ئەتوو پێوانەی ڕەفتارەکەی بزانی سەرەتا ڕەفتار ئەگەر ئەرێنی بی یان نەرێنی بی، ئەوە ئەو ڕەفتارە لە چ ئاستە چیە. دواتر کە ئەتوو ئیشت دەگە کرد، چونکەم ئەگەر بتەوێ ABA تەطبیقکەی بە شێوەیەکی وەکو خۆی دەبی پێوانەی بەکاربینی. کە ڕەفتارت پێوانە کرد ئیش لەسەر ڕەفتارەکەی، دواتر تێبینی ئەەکەی بە پێکات دووبارە پێوانەی ڕەفتارەکەیەوە. بۆ نمونە ئامانجت بۆ ڕەفتارەکی نەرێنی مەسەلەن داببەزینی، ئایا ئەو ڕەفتارە بە پێی کات، مەسەن ڕێژەی دووبارەبوونەوە 90% بوو، بووە 80، بووە 50، مەسەلەن بە پێی کات بووە 40. یعنی گرنگە ڕەفتار کە باسەکەی بپێورێ، چونکە ئەتوو بە عەمەلی ئیشت بەو پێوانەیە بە پێی کات ئەی پێوی کە ئایا ڕەفتارە چی دیاریکراو نزم ئەبیتەوە یان ڕەفتارە چی دیاریکراو کە مەبەستە بەرز ئەبیتەوە. واتە یەکەم بنەمای ڕەفتار یان وەسفکردنی ڕەفتار و دیارکردنی ڕەفتار دەبی پێوراو بی. خاڵی دووەم تێبینی کراوە. گرنگە بتانی ڕەفتار تێبینی بکەیت. ئەو چەمک دووسێ شت هەیە دەبی خۆتی لێ بپارێزی. مەسەن کاتێک باسی ڕەفتارێکی لە ئەبی چەمک یەکەم جار مەسەلەن چەمک وەک برێی مەسەلەن زیاتر ئەو چەمکانەی کە ناڕوونن گشتینە هەست و ئەوانیان تێدا، لۆ نمونە ئەرێ تووڕە یان دڵشکان، مەسەلەن منداڵەکە عەجول بوو، منداڵەکە دڵی شکا، منداڵەکە عەسەبی بوو. ئەو چەمکانە ئەو وشانە کە هەستیان تێدایە لە ABA لە سەرەتاش باسم کرد کە گوتن دیتەرمینیزم و مێنتالیزم ABA لەبیر نەکەین گرنگی بەو شتانە نادا کە هەستن یان بیرکردنەوە نە لە ناخەوە ڕوئەدەن. باشە ئەوەی کە ئەرێ تووڕە بوو عەسەبی بوو ئەوانە لە ڕەفتاردا کە بەپێی ABA وەسفەکەی ناکرێ ئەو چەمکانە بەکاربینی، یان فێر بوو ناسینەوە ئەوانە پرۆسەی عەقلینە، ناکرێ ئەو شانە بەکاربێنرێت، دەبی ورد بی. ئێستا نمونە چی باسەکەین مەوەستم لە چیە، بەس ئەو لۆ گرنگە وەک گوتم کە پەیوەندی بە خاڵی سێم شوێ کە دەبی ورد بی، کە ئەتوو ڕەفتارت وەسف کرد هەر کەسە خوێندیەوە نابی هیچ ناڕوونیەکی تێدابی لەو کەسە، یەکسەر بزانی کە ئەتوو باسی چ ڕەفتارێکەکەی بێتە مێشکی، ئەوەندە ورد بی. لەبەر چشە ئێستا با نمونە چی بینمەوە، مەسەلەن ئەنووسرێ لە نمونەکانیدا چ باسەکەی مەسەلەن ڕەنگەکان بناسیتەوە. ئەگەر دیقەت دەی وشەی ناسینەوە تازە باسم کرد، ڕەفتار ئەگەر وەکو ڕەفتار تەماشای ناسینەوەی بکەی، پرۆسەکە لە عەقڵ لە مێشک ڕووە دە ناوەچیە نەتوانی بە چاو بیبینی. کەواتە یەکێک لە بنەمای ڕەفتاری پێشێل کرد کە تێبینی کراوە، ئەو ڕەفتارە تێبینی کراو نییە. مشکیلەی لە چییە؟ ئەگەر تێبینی کراو نەبی، لەوانەیە لە ڕوانگەی تو ڕەنگ ناسینەوە چ بی کە گوتم ناسینەوە هەر کەسە و شتە چی هات بیتە مێشک. مەسەلەن لەکنە من ڕەنگ ناسینەوە ئەوەیە کە ئەگەر سێ کارتی لە پێشبی یان چاری لە پێشبی وتم ڕەنگی شینم بدێ، ئەوە یەکسەر ڕەنگی شین بداتە دەستم. بەس لۆ کەسە چکە برێ کامە شینە مەسەن پەنجەی لەسەردا بنێ، یان لۆ یەکیکە بپرسی برێ ئەوە چ ڕەنگە ئەو کارتە برێ شین. لە کاتێکدا ئەگەر تەماشکەی ئەکرێ ئەو ڕاهێنانانە هەر سێ جیاواز بن، هەر سێک و لە ڕووی ڕاهێنان پێکردنەوە بکەونە توانستە چی جیا لە مندار. بەڵام کە مەسەلەن ئیش لەسەر ڕەفتار بکرێ لە ABA لە تو لە پلانی پەروەردەی مندار نووسیتە ڕەنگ بناسیتەوە کە مەسەلەن ئیش لەسەر کردێ دوو مانگ سێ، تو ئیش لەسەرەوەی کردێ کە گوتت ڕەنگی شینم بدێ بداتە دەستت. بەس کە ئەم ناتمە ژۆر ئەرێم ناوەڵا لەکنە من ئەوە ناسینەوەی ڕەنگی شین نییە، دەبووە تو لێت پرسی با کامە شینە یان ئەوە چ ڕەنگە، ئەو گوت بای ئەوە ڕەنگی شینە. کەواتە ئەو ناڕوونیە ئەو ناکۆچێ نابی ڕوو بدە لە کاتی وەسفکردنی ڕەفتار. ئەبی بە دەقیقی چ بکەی؟ لۆ نمونە ئەگەر نمونێک بدێ، ڕێک کە مامۆستایان کەسێک لە بەردەمی ڕاوەستایە داوای لێکرێ دەست لە ڕەنگی شین بدا، ئەوە پەنجەی لەسەر کارتی شین دائەنێت لە کاتێکدا کە کارتەکانی زەرد و سوور و شین لە بەردەمیتی. ئێستا ئەوەی وەسفم کرد مەسەلەن هەتا حەدەکی باش وردە، ئەتوانی بیپێوی و تێبینی شەکرێ بە چاو. بەڵام ئەگەر بەو پێوەرانە نەبی وەک باسم کرد ڕەنگی شین بناسیتەوە، ئەوە ناڕوونیەکی زۆری تێدا کە ناکۆکی دروستەکە، ئەکرێ هەر کەسە و بە شێوازێک لەو قسەی تێبگا. لۆیە گرینگە ڕەفتار بە سێ پێوەر کە وەسفیەکەی کە ئیشی لەسەرەکەی کە ئەشینوسی سێ پێوەر ڕەچاو بکەی. تێبینی یەکەمیان پێوراو بی، بتانی کە باسی ئەو ڕەفتارەکەی بیپێوی. دووەم ئەو ڕەفتارە تێبینی کراو بی، کەسی بەرامبەر بە چاو بیبینی، نموونە گۆتم کە داوای لێکرا بە دەستی پەنجە لەسەر کار دابنێ تۆ توانی ئەوەی تێبینی بکەی، بەڵام ناسینەوە لە ناخی ڕووەدە پرۆسەکی ناوەکی ئەتوو ناتوانی ئەوەی ببینی. specific خاڵی ئەخیری ورد، دەبی ورد بی لە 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 دانانی ئامانجیان باسکردنی ڕەفتار. لۆ نمونە ئەرێ مەسەلەن پۆلێنکردنی فێر ئەکەم، ئەها لەوانەیە ئەتوو پێنج وێنەی فێر بکەی بەسەم برێم ئاخرەوە کافی نییە دەبوو دە ڕەنجی فێر بکرێت کە ورد بووی ئەرێ چێ دە وێنەی فلانە و فلانە و فلانە لەسەر یەکتر دابنێ مەسەلەن ها بە وردی ینی دەبی چە زۆر ورد بی ئەو زانیاریانەی پێویستە فەراهەم بکەی لە باسکردنی ڕەفتار دەبی بە چاو ببیندرێ پرۆسەی عقلی و هەست نەبی و دەبی پێوراویش بی ئەگەر نمونە چکە بینەوە لەسەر ئەوەی لۆ نمونە ئەرێ عسەبیە کە ئێستام نەرێم عسەبی ئەنگۆ گوێ لێیە هەر یەکەی ئەگەر ئێستا مەستن توانیبان ئەوەن کردبا هەر یەکە وەسفە چیەکە لە عسەبی بوون لەوانە یەک برێ شتی بشچێنی یەک برێ هاوارکە یەک برێ لێدان بەکاربینی لە کاتێکدا لە ڕەفتار و لە ئیشکردن لەسەر ڕەفتار ئەوە ناکۆکی دروست دەکات. عەسەبی بوون عەسەبی بوون یەک تێبینی کراو نییە دوو ورد نییە دەبی ورد بکرێتەوە پێویستە چ بکەی مەسەن لەو حاڵتەی ئەم زۆر جایکسەرە پرسم مەبەستت لە عەسەبی بوون چییە ئەرێ کاتێک لۆنمە پێی ئەرێی کاتی ڕاهێنانە یەکسەر دەست بە قیژەیەکە یان یەشکە ئەرێ وەڵا کە مندارەک نزیکی بی یەکسەر لێی ئەدا ئەها کەواتە یەک دەبی تێبینی کرابی دوو ورد بی ئەو چەمکانە بەکارنەینی کە هەستن کە پرۆسەی عەقڵی تێدایە. هەندێک نمونەی ڕەفتار باسکەین بە پێ ئەو سێ بنەمایەی کە ڕەفتارەکە ینی وەسفکردنەکە دروست بی یەکشان نادروست بی. لۆنە لەو نمونەی کە نادروستە ئەرێ چ وێنەکان جیا بکاتەوە مەسەن زۆر جاوە ئەبیندرێ کە ئەمە ئیش لەسەر ڕەفتاری مندارێکی مەسەن فێری ها گوتن فێری وێنەی ئەەکەی عادەتەن ئەگۆترێ مەسەن وێنەی جیا بکاتەوە یان وێنەکان فێر ببی تەبان ئەوە وەک گۆتم ورد نییە تێبینی کراوش نییە دەبی ئەتوو ئەو سێ پێوەرەی تێدابی کە باسی ڕەفتارەکەی ئێستا تەماشای ئەگەر ئەو نمونەیە بەو سێ پێوەرەی بنووسین دابڕێژینەوە ئەوە دەبی ڕوونکردنەوەی زیاتر بدەین ئێستا با نمونە دروستەکەی برین لە جیاتیەوەی کە برین وێنەکان جیا بکاتەوە ئەرێن کاتێک ڕێنمایی پێ ئەدرێ وێنەی سوورم پێشاندا لە هەبوونی کەلوپەلی شین و زەرد و سوور، سالی ئاماژە بە ڕەنگی سوور دەدات. ئێستا ئەوە لەوانە یەکسەر بێتە پێش چاو کە باسم کرد، بەس ئەوەی یەکەم کە گۆتم وێنەکان جیا بکاتەوە، ئەکرێ لە مێشکی هەر کەسەکی وەک گۆتم شتەکی جیاواز بێتە گۆڕێ. یەک برێ کە لێی پرسرا ئەوە چ ڕەنگە؟ برێ ئەوە زەردە، ئەوەش سۆرە. کە گوتم ڕەنگی سۆرم دێ یان زەرد، ئەو بم بداتە دەستم. لە کاتێکدا ئەو دوو ڕاهێنانە زۆر لێک جیانە. بەس وەک لە نمونەی تازە با لۆم گوتن، ئەو نمونەیە ئەو سێ پێوانەی بەکارهینایە بە پێوراوی و تێبینیکرایی وردی باسەکە کە کەسەک لە بەرامبەریتی پێرێ وێنەی سوورم پێشاندا کاتەک کارتی سۆر و زەرد و شینی لێ و بە شێوەیەکی گونجاو یان بە دروستی منداڵەکە ئاماژەی بەو کارتە یەکە کە بەپێی داواکاری داوای لێکرا. نمونە چکە کە ئەوەش دووبارە دیقەدەن پرۆسەکی عقلی ئەرێ وەک برێ لە سەلامکردن تێبگا لە پێشوازیکردن و سەلامکردن تێبگە تەمان وشەی تێبگە وەک گوتم نابی بە هیچ شێوەیەک بەکار بهێنرێ لۆ چونکە پرۆسەیەکی عەقڵیە تێگەیشتن لە ناخی ئەو کەسەی ڕوەدا و ئێستا کە ئەو وشەم بەکارینا تێگەیشتن لە سلااوکردن لەوانەیە هەر یەکە لەنگۆ شتەکی جیاوازی هاتبیتە مێشک ئەوەی گرینگە لە ABA کە ئەو شتەی ئەتوو نووسیتە وەک ئامانجەک لە لۆ منداریک کە خویندراوە دەبی ئەو کەسە یەکسەر بێتە پێش چاوی و بە وردی تێبگات و مەبەستت چیە. ئەمجا دکتۆر باسی ئەکرد کە ئەیگۆت دکتۆر ڕاید ئەیگۆ دەبی لە ڕۆژ وازحتر بی. ئەو وەسفەی ئەتۆ ئەیکەی. ئستا با وەسفە دروستەکەی برێین یان نووسینە دروستەکەی برێین. ئەرێ کاتەک ها کەسەکانیشی دیار کردە ورد specific دەقیق دەبی ئەتوو لە باسکردن دەقیق بی. ئەرێ کاتەک دایک باوک یان براکانی جیمی ئەرێن سڵاو جیمی یان بە دەستی دەستی ئەهەژینی یاخود بە زارەکی ئەرێ سڵاو لە ناو دوو چرکەی ها کە لە دوو چرکەیدا کە سڵاوی لێکرا لەلایەن ئەو ئەندامانی خێزان ئەو لە ناو دوو چرکەی ئەو جوابەی هەبی یان بەدەستی یان بە زارەکی. تەماشای هەم کەسەکان ورد کرایە ئەگەر بینە سەر ئەو سێ پێوەرەی هەم ورد کرایە ئەو کەسانەی بە وردی باس کردیە کە چێنە و وەڵامی وەڵامی منداڵەکەشی بە جوانی و بە وردی نووسیە کە یان بە دەستیتی یان بە شێوەی زارەکی برێ سڵاو لەناو چەند کاتیش دوو چرکەی وە توانی بشی پێوی هەر جارێک سلاوی لێکرا تو توانی متابعەکەی ئایا لە دوو چرکەی بەدەستی یان بە شێوەی زارەکی جوابی دایەوە یان نا ئەگەر چار چرکەی پێچوە تو ئەتوانی برێی مەسەلەن وڵامەکە ڕووی نەدایە ئەوەی مەبەستە ئامانجەکە و ئەگەر دووبارە بە بە زارەکی و دەستیش نەیگۆ شتەچکەی بەکاینی هەر ئەرێی نەپێورایە یعنی گرنگە گرنگە کە ئەتوو وەسفی ئامانج یان ڕەفتارەکی کەسەکی یان منداڵەکێکەی بە پێ ABA یەک تێبینی کراوبی کەسەکان بتوانن بە چاو بیبینن نەوەکو لە ناخەوە ڕووبدە تێگەیشتن و جیاکردنەوە ئەو شتانە بەڵکو بە چاو ببینرێ کە ئەو کەسە چ ئەنجامەدەوە. خاڵ یەک. دوو گرینگە بتوانە بیپێوێ. ئێستا توانی بە دووبارە بوونەوە بیپێوی لە ناو دوو چرکەی کە کەسێک سلاوی لێ کرد ئەگەر جوابی ئەو کەسە دیاری کراوە سلاویان لێ کرد جوابی دایەوە تۆرێ ئەوە یەک جار دوو جار سێ جار ئەتوانی چەند جار وڵامی دایەوە هەندە جار تۆماری بکەیت کەواتە پێوراویشە و وردیشە چکم دیاری کردیە چێ و چۆن وڵام دەتۆ لە ماوەی چەندیش. نمونەچکە ئەرێ بەشداریکردن بە شێوەیەکی گونجاو یان بە باشی. تەبعەن گونجاو و باشی ئەگەر تەرجەمەی کوردی بکەین هاوە چەمکن. گوتم لە وەسفکردنی ڕەفتار لە ABA خۆ بە دوورەگری لەو شتانە لۆ چونکم ئەگەر لە تو بپرسم ئەمە ABA دەبی ئیش بەو شتانە بکەین کە ئەبیندرێ. ئەگەر لە تو پرسم باشی چییە بە باشی بەشداری شتە چی بکە بە گونجاوی بە چاچی یان بە عاقڵی مەسەلەن ئەتوەرەی مەسەلەن ئەگەر لە کەسێکی یەکەم بپرسین وەڵامەک دەدەتێ کەسی دووەم وەڵامە کەسی سێم وەڵامەک لەکن هەر کەسە و بە پێی خۆی جواب دەدێتەوە. لە کاتێکدا لە ABA ناکرێت چونکە تو بە دەقیقی ئیش لەسەر ڕەفتاری منداڵەکەی دەبی ئاماژەی پێ بدەی لە دۆکیومێنتەکان و کە ئیشی لەسەرەکەی دەبی بە وردی ئیشی لەسەر بکەی وازح بی هەتاوەکو ناکۆکی ڕوونەدە ناڕۆنی دروست نەبی. طبعا ئەوە نمونە غەڵەتەکەیە کە ئەرێ بە عاقلی یان بە باشی بەشداری بکە چونکە شتەکی فراوانە نەوردە نە پێوراوە نە تێبینی کراوە. بەس ئەگەر نمونەکەی بکەین نمونە ڕاستەکە ئەرێ چ ئەرێ لە کاتی مەسەن ڕیزبوون یان خڕبوونەوە دامیان دادەنیشیت دادەنیشی یعنی لەو کاتێک کە ئەو چالاکیەیە کە دانیشتنە لە تەواوی ئەو کاتەی بەدانیشت وەچی بێ بەدانیشتووی ئەمێنێتەوە هەر ناستی یەکەم. دووەم چاوی چاوی بەرەو ئاراستەی مامۆستای ئەسوڕینی لۆ چەند لۆ پێنج دەقەی بەدوای یەک. ئێستا تۆ توانی بیپێوی بە دەقە لە چار دەقە بوو 4:40:59 سانیە بوو توانی بی پێوی کە برێ ئەنجام نەدرایە. شەش دەقە بوو ئەنجام درایە پێنج دەقە ڕەتیدا واتە پێوراوە یەک دوو ئەتوانی بە چاوت ئەگەر لەوێ بی تەماشا بکەیت کە ئەو یەک لەسەر کورسیدانیش بی لەو ماوەی دوو دەموچاوی بە ئاراستەی مامۆستای بسوڕێنی. سێ وردیشە لە چ کاتە چییە مەسەلەن ئاماژەی پێدایە لەسەر کورسی دانیشتێ کە چ ئەکا و ڕەفتاریشی ئاماژە پێدایە بەرامبەر کێشە مامۆستای. یعنی زۆر زۆر گرینگە. زۆر جارەمە مشکلەن لەو دروستەبی مەسەلەن کە وەسفی ڕەفتارە چێکرێ لۆمە یان لە بەڵگەنامە چی ئەنووسرێ بەڵگەنامە پەروەردەیەکان ناوردی تێدایە ئەکرێ نەبیندرێ بە چاو مەسەلەن بنووسرێ بتواندرێ بزانێتەوە بناسێتەوە لە کاتدا ئەو شانە نابن لۆ چکم ناڵێنی نالێلی دروستەکەن ناڕوونی دروستەکەن. هۆکارەکی ئەوەشیان هەیە کە ئەویش چییە نابی ئەو شتێ تو ئیش لەسەرەکەی ئەمن کە خوینمەوە نەزانم ئیش لەسەر چەکە یان لۆ من ڕوون نەبی یان ئەمن و تو ناکۆک بین لەسەرەوە ئیش لەسەر چەکەی لۆیێ لۆیێ ڕەفتار زۆر زۆر گرینگە کە تو تەرکیزی بخەیە سەر بەو سێ پێوەرانەش تەرکیزی بخەیە سەر کە باسم کرد و تەمرین لەسەرەوەی بکەیت کە بتانی ڕەفتارەکەت دیت چ لە مندار بی چ لە کەسی دیش بی بتانی بە پێی ئەی بی بەو شێوەی وەسفی بکەیت کە وەسفە چی وردە تەبەن ئەو پێوەرانە تەمرینی لەسەر بکرێ فەرقە ئەکرێ زۆر شتێ تو پێت وابی تەواوە دروستە بەڵام کە تەماشاکەی نەخێر ناوردی تێدایە بە چاو نابیندرێ ئاگات لێ نییە و شەکت بەکاری نا پرۆسە چی عقلی و ناوەچیە یان پێوانە ناکرێ ورد نییە جا ئەو سێ پێوەرانە ڕاستە لەوانەیە هەندێک ڕوون بن بەڵام لۆ بەکارهینان و تەمرین لەسەرکردن پیچە قورسن دەبی تەرکیزەکی چاکیان بدەی و گرینگشن وەک گوتم شتە چی یعنی واقعی لە پشتەکەویشەوەیە ناڕوونی دروست نابی ناکۆکی دروست نابی کە ئەتوو ڕاهێنان ئیشی لەسەرێکی و لە بەڵگەنامەکان شاماژە پێ ئەدەی لە بینی مەسەلەن ڕاهێنەر و سەرپەرشتیارەکەی مشکیلە دروست نابی شتە چی ڕوون و وازحە لە بینی دایک و باب و ڕاهێنەر مشکیلە دروست نابی چکم بە وازحی ئاماژەی پێدا ئیش لەسەر چاکە مامۆستا ئەگەر وشەی ناڕوونی بەکاری نارێ وەڵام مەبەستم ئەوە بوو سەرپەرشتیاری نەخێرەوە ئەو واتایەتە نە لەوەی خۆلەوەی بە دوور بگری بەو سێ پێوەرەی ڕەفتارە نووسی ئامانجە نووسی کە ئیش لەسەر هەندار بکەی بە وردی بە پێوراوی و بە تێبینی کراوی طبعا پاش بی عادەتەن کە وروژێنەر ڕوویدا بۆ یەکسەر ڕەفتار ڕووەدا چونکم ڕەفتار ئەگەر وەفکروبی باس بکە لە سەرتای کە ڕەفتار ڕوو یەکسەر تو حسابی وی بکە کە وروژێنەری پێشینەی ڕوو بدە کە وروژێنەری پێشینەی ڕوویدا ئای ڕەفتار ڕووەدە لە دوای ڕەفتاریش ئەکرێ ڕاستەوخۆ لە زۆرینەی حاڵەتەکان یەکسەر C ڕوو بدە کە پێرێن consequence دەرئەنجام ئەی بی C C کۆتا ئەوەیە کە دەرئەنجامە دەرئەنجام چییە؟ دووبارە لەبیر نەکەین وروژێنەری پێشینەیی و دەرئەنجام C یعنی A و C هەردووکیان stimulus وروژێنەرن باشە بەڵام یەکیان چونکەم لۆ وروژێنەرن هەردوو گۆڕانکارینە لە ژینگەی ئەو کەسەی ڕوەدەن بە هەستەوەرەکانی هەستی پێەکە وروژێنەری پێشینەی ئەوەیە کە لە پێش ڕەفتار ڕوەدە دەرئەنجام ئەوەیە کە ڕاستەوخۆ ئەکرێ لە دوای ڕەفتار ڕوو بدا ئەگەر پێناسەش بکەین ئەرێین گۆڕانکارییەکە لە وروژێنەر کە لە دوای ڕەفتارەکی دیاریکراو ڕووئەدا. هەندێک لەو دەرەنجامانە کە بە تایبەت لۆ کەسەکەی گرینگ بن لە ئێمەوەی باسن کرد کە حەزی زۆر لێبی کاریگەریەکی گرنگیان لەسەر داهاتووی ئەو ڕەفتارەی هەیە و هەندێکش کاریگەریەکی کەمیان هەیە. مەبەستن لەو قسەی چییە؟ دەرئەنجام کە لە دوای ڕەفتار تێ کاریگەری لەسەر ڕێژەی دووبارە بوونەوەی ئەو ڕەفتارەی بی لە داهاتووی. ئێستا باسی پاداش سزاکەین. ئەگەر ڕەفتارێک ڕەفتارێک مەسەلەن ها زۆر جار دیقەتدا مندار شتە چیەکە دایک وابی مەسەن خۆی لێ تووڕەکەن بەو نیەتەی کە ئەو ڕەفتارەی دووبارە نەکەتەوە کە ئەو ڕەفتارەی کرد دایک باو خۆیان لێ تووڕە کرد ئەو پێرێن دەرئەنجام لە دوای ڕەفتار هاتیە جا جار وەیە لۆ مندارەکی دیاریکراو گەر دیقەت و دابی ئەو شتەی تەرکەکە یان زۆر کەمەکەتەوە ئەگەر دایک و بابی لەوێ بن کە ئەوان خۆیان لێ تووڕە کردیە لەوانەیە دووبارەی نەکەتەوە لۆ هەندە چی بە پێچەوانەوە زیاد و زیاد و زیادەکە ئەوە چییە ئێستا باسیەکەین بە پێی کەسەکانە گۆڕێ ئەوە پاداشت و سزای پێگوترێ واتە دەرئەنجام لەبیر نەکەن با جیاکاریی لە بینی antecedent وروژێنەری پێشینەی و دەرەنجام بکەین وروژێنەری پێشینەی ئەبیتە هۆی ئەوەی ڕەفتارێکی دیاریکراو ڕوو بدە سەر هەڵبدا ها لە پێشەویە و حکم لەوەیەکە کە ڕەفتارەکە ڕوو بدا بەڵام دەرئەنجام دەرئەنجام بڕیار لەوێدا کە ئایا لە داهاتوو ئەو ڕەفتارە زیاد ببی، مندارەکە زیاتر دووبارە بکەتەوە یان کەسێکی دیاریکراو، یان بە پێچاوانەوە کەمی بکە. نمونە چی بینەوە؟ مەسەلەن کاتێک یەکێک نوکتەکی ئەگێڕیتەوە، مەسەلەن ئەو نوکتەیە لە مەدریسە چی بی پێی پێ بکەنن، ئەکرێ ئەو کەسە هەر لە هەمان مەدریس نوکتەی زیاتر بگێڕتەوە یان لە شوێنی دیش وەک گشتاندنێک بگێڕیتەوە، چکم پێشتر پێی پێکەنینەوە لەوەی پاداش بووە. ها ئەو پێکەنینەی وان دەرئەنجام بووە لە دوای نوکتەکە یاتێ. نوکتە ڕەفتارە، ڕەفتارە چی زارەکی بوو کە ئەو نوکتەی گێڕاوە، ئەوان پێی پێکەنین وەک دەرئەنجامێک بوو کە بووە هۆی ئەوەی بڕیار دە لە داهاتووی ڕەفتارەکە زیاتر ڕوو بدە، لە جێی دیکەش ئەگێڕیتەوە. بە پێچەوانەوە کاتێک کەسێک نوکتەیەکی گێڕیتەوە، گەر تعلیقەکی لێ دەنیان سەرکۆنەی کەن، برێن مەسەلەن لە مەجلیسێ جدی بە و نابی قسەی فشقیات بکەی و مەسەلەن ئیحراجی بکەن، بەو شەرتەی لۆی ئەوە بی وەک گوتن چکم ئێستا باسەکەین مەرجێ خۆی هەیە، ئەگەر وەی لێهات لە داهاتووی دووبارە نەکەتەوە لە مەجلیسێدی، کەواتە وەک سزای وەرگرتیە، ئەو ڕەفتارە لە داهاتووی دووبارە نەبووە لە نمونەی دووەم یان کەمی کرد، لە نمونەی یەکەم زیاتر و زیاتری کرد. کەواتە دەرئەنجام لەبیر نەکەن حکمی لەسەر ڕەفتار چییە؟ ئەوەیە کە بڕیار لەسەر ڕێژەی دووبارەبوونەوەی ئەو ڕەفتارەی دە لە داهاتووی. دەرئەنجام شتێکی کەشەکە وەلو باس بکرد، بەس ئەوە جاروێ ڕەفتاری نوێ ئەکرێت دروست بکە. ڕەفتارێک بوونی نییە، مەسەلەن تو وەلو مندارەیەکەی دانیشتنی نییە، پێرەی دانیشە بە یارمەتی دانیشینی دواتر پاداشتێکەی مەسەلەن و مندارە یەکسەر ئەو ڕەفتارەی بە پێی کات کە دووبارەکەی لۆ دروست دەبی. یان ڕەفتارێک بەخۆی هەیە بەڵام کە ئەتوو ئەو دەرئەنجامە پاداشتە لەو مندارەی وای لێتێ ئەو مندارە ڕەفتارێکی دیارکراو لە داهاتووی هەر دووبارە و دووبارە بکەتەوە. کەواتە هەم بەردەوامی ئەکرێ بە ڕەفتارێکی دیاریکراودا، هەم ئەشکرێ زۆر جار ڕەفتاری نوێ دروست بکە. کەواتە وروژێنەری پێشینەی زۆر مهمە لۆ سەرهەڵدانی ڕەفتارەکی، دەرئەنجامیش کە ئەمە لە ABA ئیشی لەسەرەکەین زۆر پاداشت حکم لەوەیەکە کە ڕەفتارەکان دووبارە ببن و زیاد ببن یان کەم ببن بە پێچەوانەوە، کە ئەوەش گەلەک گرینگە. لۆیێ لەو دوو چەمکەی لەو دوو چەمکەی کە ئەیوسیە زۆر زۆر گرینگە لە ڕاهێنانەکان و ئیشکردن بە پێ ABA تەرکیزی بخرێت سەر و ئیشی لەسەر بکرێت، چونکم ئەوانە نەکە گوتم عیلاقەی گۆڕاون لە کە عیلاقەیان دەگە ڕەفتاری بەشەر هەیە. وەک گوتن یەکە بیتەوەی ئەوەی ڕەفتارێک ڕوو بدە کە هەر لە ژینگە و دەوروبەری بێت، چکم بەر هەستەوەرەکان یەکەوی کە وروژێنەری پێشینەیە. یەکی کەش ئەبیتە هۆی ئەوەی کە ئەو ڕەفتارە بەردەوام بی یان کەم ببیتەوە، کە ئەوەش بە هەمان شێوە دووبارە کاریگەری لەسەر ئەو ڕەفتارەیە بی. کەواتە لۆی زۆر زۆر گرنگن ئەو دوو چەمکانە، دەبی لە ABA تەرکیزەکی زۆریان بخرێتە سەر. طبعا وەک دەرئەنجام ئەگەر کاتەبی وەلو تەسەور ناکەم تەواو بتوان، بەس کاتەبی باسی چ ئەکەین؟ پاداشت، پێشتر باسم کە reinforcement و تەرجەمەکەی پاداشت معزز ئەوە یەکیانە، سزا punishment و extinction کوژانەوە یان لەناوبردن. ئەو سیانە لە دەرئەنجام یان عاتەن زۆر جار ئەو ڕووداوانەی ڕوو ئەدەن وەک دەرئەنجام ئەکرێ لەو سێ یەکێک لەو سێی جێ خۆی بکاتەوە. ئەکرێ لە پاداش جێ خۆی بکاتەوە، ئەکرێ لە سزا جێ خۆی بکاتەوە، یان ئەکرێ لە کوژانەوە جێ خۆی بکاتەوە، کە هەر یەک لەوانەش تەئسیری خۆیان لەسەر ڕەفتار هەیە. با باسی یەکەمیان بکەین. هاندان یان پاداشت reinforcement. طبعا دووبارە وەگوتن مادام سەر بە دەرئەنجامن، کەواتە گۆڕانێک لە ژینگە لە وروژێنەر لە ژینگەی ئەو کەسەی ڕووەدە ڕاستەوخۆ لە دوای ڕەفتار. بەڵام مەرجی چییە؟ زۆر جار لەوانەیە ئەگەر برێ چ شتێک ئەبیتە پاداش، ئەتوو لەوانەیە برێ وەڵا شتێک حەزی لێبی. لێرە مەرج نییە، مەرج نییە کە ئەتوەرێ پاداشت یان سزا. مەرزی مەبەستت لەوەی بی کە شتەکە تەعزیبە لۆی یان پێی خۆشە وەلەو ئەکرێ ئەوە ڕووبدا بەس ها چکم ئەی بی ئەیەن تەماشی شتەکەیکەین ئەمە حسابە چکە ئەکەین لێرە مەرجە شتەک گۆتت شتەک گۆتت پاداشتە مەرجە لە داهاتووی ئەو ڕەفتارە دیاریکراوەی کە پاداشتەکەی لە دوو هاتیە مەرجە ئەو ڕەفتارەی بەرز بکاتەوە یعنی لە داهاتووی ئەگەری دووبارە بوون و ڕێژەی دووبارە بوونی ئەو ڕەفتارەی زیاد ببێ. لۆ نمونە ئەگەر دیقەت بێ مەسەن کەسە گۆرانی ئەرێ ئەوە بە پێی کەسەکانە گۆڕێ لۆی ئەو نمونانە تیمە تا بزانن مەرجی کە ئەتوەرێ شتێک پاداشتە مەرجی خۆی هەیە. مەسەن کەسە گۆرانی ئەرێ ئا ئەرێ دەنگت خۆشە ئەو کەسە دیقەتدا گۆرانی زیاتر ئەرێ ئاخری وەی لێتێ دەبی برێ کاکە بەسە بێدەنگ بە. ئەوە چ بوو پاداشتت کرد ئەو ڕەفتارە لە داهاتووی زیاد و زیاد و زیاتر بوو. بەس ئەگەر دیقەت لە جاروێ بە کەسە چێرێ ئا دەنگت خۆشە حکوومەت ئەو یەکسەر ڕاوەستی هیچ کە دووبارە ناکەتەوە. ئەکرێ مەسەلەن پێ ئیحراج ببی وەکو سزایەکی لێ هاتبی ئەکرێ تایبەتی ئەگەر لە داهاتووی زیاتر خۆ بە دوور بگری لەوەی دەستخۆشی لێ بکرێ مەسەلەن شەرم بکە چی لێ هات ئەگەر بە پێی بێی تەماشکەی ئەو دەستخۆشانە هەردوو لە دوای ڕەفتارە چاتن کە گۆرانی گوتن بوون یەکیان وای لەو کەسەی کرد دووبارە و دووبارە بکەتەوە کەواتە بەپێی پێناسەی گوتن مەرجە شتێک برێی پاداشت دەبی ئەگەری دووبارەبوونی ئەو ڕەفتارەی لە داهاتووی زیاد بکا ئەکرێ برێی پاداشت کرایە ئەو ڕەفتارە کەسەکش کە قەتعی کرد دووبارە ناکەتەوە مەسەن گۆرانیەکە دەستخۆش لێکرا ئیحراج بوو دووبارە ناکەتەوە ئەکرێ برێی بکەویتە بەس مەرجە لە داهاتووی کەم ببیتەوە یان هەر قەتع ببی کرێ برێی سزایە باشە کەواتە گرینگە گرینگە ئەوەی لەبیر نەکەین پاداشت reinforcement چیە لە دوای ڕەفتار ڕووەدا گۆڕانەکە لە وروژێنەری ئەو کەسەی یان لە ژینگەی ئەو کەسەی مەبەستم لەوەی چیە لۆ نمونە لەو نمونەی باسم کرد کە گوتم دەستخۆشی لێکرێ وشەی دەستخۆشی وروژێنەرەکە بەر گوێیەکانی ئەکەوی کەواتە گۆڕانکاریەک لە ژینگەی ڕوویدا لە وروژێنەری ژینگەی کە بەر هەستەوەرەکانی کەوت کەنجیش بوو ڕاستەوخۆ لە دوای ڕەفتار هات کە ئەو گۆرانی گۆمسە وایە کەوتە گۆڕانکاریەکە لە وروژێنەر لە ژینگەی ئەو کەسەی کە لە دوای ڕەفتار دێ ئەوە زۆر میمە لە پاداشت چکم سەر بە دەرئەنجامیە سی و ئەگەری دووبارەبوونەوەی یان ڕێژەی دووبارەبوونەوەی ڕەفتارە دیاریکراوەکە لە داهاتووی زیادەکە. باسی سزای بکەین سزا دووبارە ئەرێین چ ئەو حاڵەتەیە یان ئەو دەرئەنجامەیە کە گۆڕانکاریەک لە وروژێنەر لە ژینگەی کەسەکەی ڕووئەدا ڕاستەوخۆ یان لە دوای ڕەفتار ئەگەر هەندێک شت ئاخری بەس زۆر جار ئەکرێ ڕاستەوخۆ لە دوای ڕەفتار و مەرجە چی هەیە تەماشای ڕێژەی دووبارەبوونەوەی ئەو ڕەفتارە لە داهاتووی کەم دەکات. یعنی کە گوتن پاداشت و سزا مەبەستن لەوەی نییە کە ئەتوو کەسەکە پێی خۆشبی و پێی نخۆشبی یان عەزیەت بی لۆی عەزیەت نەبی مەرج نییە نارێم وە نییە بەسەرێ مەرج نییە کە ئەمە پێناسەی ئەوانە ئەرێین لەبیر نەکەن پێوەرن چییە ئەو ڕەفتارەی لە ڕووی ئەی بی قسەکەم ئەو ڕەفتارەی کە لە وەک دەرئەنجام پاداشتت کردیە یان سزات کردیە دەبی تەئسیرەکەی لۆ داهاتووی دیار بی مەسەلەن مندارەک فێری چەپرە لێدان ئەکرێ چەپرەی لێدە چەپرەی لێدا تو وشەی چەپرە لێدان کە گوت چەپرەی لێدە وروژێنەر بوو ئەو مندارە چەپرەی لێدا ئەوە ڕەفتار بوو ئەیوبی دیارە سی مەسەلەن دەستخۆشی لێکەی لەوانەیە لە عابە چی بدەی یان دەستخۆشی لێ بکەی یان خواردنە چی بدەی حەزی لێ ئەگەر لە داهاتووی ئەو ڕەفتارە زۆر زیاد بوو یان زیادی کرد و زیاد بە تایبەتی گوتن مەرجی ڕەفتار چێ بپێورێ کات و پێوانەت لۆ کرد ڕێژەی دووبارە بوونەوە دە جار کردت پێنج جار کردیتی 50% و جارێ بووە 6% 70% 80% 90% کەواتە ئەو ڕەفتارە بە پێی پێناسەی و بە پێی پێوانەکردن ئەرێی پاداشت کرایە و ئەوەی وەک دەرئەنجام ئەمە بەکارن هینارد پێدانی خواردنەکە دەستخۆشیە ئەرێی لە سیفەتدا پاداشت بووە بەس ئەگەر ئەو ڕەفتارەی دووبارە و دووبارە نەکردەوە ئەکرێ برێی ئەکرێ وەلەو شتی دی ئەکرێ ڕۆل بینی بەڵام ئەوە یەک لە احتیمالەکانە بە پێی پێناسە ئەکرێ برێ ئەو دەرئەنجامەی ڕوویدا مادام ڕەفتارەکەی خراپتر کرد نەک هەر لە ئاستی خۆی بمینتۆ خراپتر بوو هەر ئەوجار 0% بوو ئەوە ئەکرێ وەک پێناسە برێی ئەو دەرەنجامەی لە دوایاتی ئەگەر پێدانی خواردنش بووبی ئەکرێ ڕۆلی سزای دیتبی کە ڕەفتارەکەی کەم کردیت. ئەگەر دیقەت دەن زۆر جار مەسەلەن ئەوەی ڕاهێنەر بووە حەماسەتی گرتیە مەسەلەن مندارەکە شتەکی ئەنجامدایە کە زۆر مهم بووە لە خۆشیە هاواری کرێ دەست خۆش ئەوانە کە وەها ئەکەی زۆر جار مەسەلەن ئەو مندارەی حەساسیەتی گوێ هەبی ئەکرێ پێی تێک بچی ئەگەر ئەم بە تو برێم ئەرێ چت کرد مەسەلەن ئەو مندارە ئەرێ وەڵا ئەو ڕەفتارە هیچ کە ناکە مەسەلەن ئەو چت کردیەوە مەسەلەن ئەتوەرێ وەڵا من دەستخۆشی لێکم بەس نەدیترایە تێبین نەکرا لەوانەیە ئەو دەستخۆشیە بە شێوەیەک بووبی مەسەلەن هەستەوەرەکانی ئەزیەتی خواردبی ڕۆلی چی دیتبی ئەو ڕەفتارە دووبارە نەبووبیتەوە ئەوەی ئەتوو بە ناوی پاداش کردیت ئەکرێ ڕۆلی سزای دیتبی بە چن زانی بەوەی ڕەفتارەکە لە داهاتووی ئەگەری دووبارە بوونەوەی کەمە بیتەوە نەک زیاد کەواتە گرینگە ئەوەی نەکەنە پێوە لۆ پاداشت و سزای وەڵا فلانە ئەدی خۆش نییە پاداشتە نەخێر ئەگەر لە داهاتووی ئەگەری دووبارە بوونەوەی ڕەفتاری زیاد کرد سروشتێن ئەرێ پاداشتە ئەگەر مندارەک ڕەفتارەکی نەرێنی ئەنجامدا ئەتوو ترساندیشت هەر دووبارە بووە و زیادی کرد ئەوە لە تەبیعەتدا بە پێی ئەی بی بیهێڤریزم ئەتوەرێ ئەوە پاداشت دەکرێ و لەوانەشە بالفعل حەزی تەرکیزی هەبی ئەو ڕەفتارە تەرکیزی تو بەدەستینی کەواتە پاداشتی پێوەرگرتە و دووبارە کە تو لۆی تەرکیزی تو وەدەست بە لۆیە لە بیر نەکەن خۆشی و نەخۆشی مەکەنە پێوەر کات و شتەکت پێ خۆش بی پێ نخۆشی برێ و پاداشتە و سزایە هەموو کەس فلانەی ڕق لێ هەموو کەس حەزی لێیە پێناسەی ئەی بی ئەی لۆ پاداشت و سزای دەرئەنجامەکە لە دوای ڕەفتارتی ئەگەر پاداشت بی ڕەفتار بەرزەکەتەوە لە داهاتوو ئەگەری دووبارەبوونەوەی زیادەبی ئەگەر سزابی ئەگەری دووبارەبوونەوەی لە داهاتوو کەم ئەبیتەوە. Extinction پێشترش وەم گوت Extinction زۆر جا بە ئیطفاء لە عەرەبیەکەی تەرجەمە ئیطفاء لە کوردیەکەی زۆر جا ئەلێن کوژاندنەوە بەس ئەمن لە ناوبردنم پێ باشترە چونکە زۆر جار ئەتوو وەک دەرەنجام شتەک پاداش بی لە ناوە بە یان ڕائەگری و ڕەفتارەکەش بە پێی کات ناهێنی کۆتا Extinction چیە جارەکەش وەم گۆ توانی برێ ئەو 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 دەرئەنجامەیە کە ڕەفتارێک پێشتر پاداشتی وەرگرتیە بەڵام ئێستا کە پرۆسەی Extinction ڕوئەدا ئەو ڕەفتارە هیچی کە پاداشت وەرناگری گوتن نمونەکی وازح چییە مەسەلەن مندارەکە گریای لۆ مۆبایلی مۆبایلی درایتی بەڵام ئەو جارەی وەک ڕاینەر ئەرێ هەر جارە و گریا لۆ مۆبایلی مۆبایلی مەدێ ئەگەر گریاش ماوەیەک تەعامول کە چەند ڕۆژەک ئەکرێ زیاد بی بەڵام دواتر هەر کەمەکە ئەوە پرۆسەکە لە ڕووی ئەی بی سی کۆ مەسەن ئەو مۆبایلی ئەبینی لە دەست دایکیشتی بەنمونە ئەوە ئەی وروژێنەرە کە بوویتەوەی ئەوەی ڕەفتارێک ڕوودا یەکسەر دەست بە گریانەکە ئەو بیە ڕەفتارە کو ڕوویدا پێشتر چکم لە پێناسەش باسم کردی ئەی بی conditioning فێربوون و مەرزدار بوون پێشتر پاداشتی پێوەرگرتێ لۆیێ ئەزانی ئەزموون مێژوەکی دەگەیە کە ئەگەر بگریێ مۆبایلی وەرەگری یەکسەر دەست بە گریانەکە ئەوە ڕەفتار مۆبایل دیتن ئەی گریان بی سی چیا دایکی مەسەن یەکسەر مۆبایلی ئەداتە دەستی ئەو وەک دەرەنجام پاداش بوو کو زانین لەبەرەوەی لەوانەیە لە داهاتووی وەکی گوتن هەر زیاتر و زیاتر و زیاتر ڕوو بدا ئەو حاڵەتە هەر جارە مۆبایلی بوێ ئەگریێ لۆی مۆبایل وەربگری ئەو ئەی بی سی ئێستا تو چەکەی مەسەلەن وەک ڕاهێنەر ئەرێ لەمەو دوا کە گریا تو بەدایکی نارێ مەسەلەن ئەی بی سی لۆ شەڕ ها بەسەرێ کە گریا مۆبایلەکەی مەدێ چەندیش گریا تەعامول کە پاشماوەیەک ئەکری زیاد و زیاد کە بەڵام دواتر هەر وازەهینیت پاشماوەیەک چەند ڕۆژە چ پێسی و هەفتەوانە هێواش هێواش گریانەکەی کەمە بیتەوە ئەتوو چت کرا و جارەی ئەی بە هەمان شێوە ڕوویدا مۆبایلی دیت لە دەستی دایکی بی گریان بە هەمان شێوە ڕوویدا بەس سیەکە فەرقی هەیە ئەو جارەی سی پێشتر reinforcement بوو پاداشتت دەکرد بەس ئێستا چ ئەکەی ئەو منداڵی پاداش ناکەی بەڵکو لێی ڕائەگری جا پاداشت ئەوە نمونێک بوو لەوانە گەرنە چار جۆری هەیە زۆر جار کوژانەوە لەو حاڵتای مادیە مەسەن ئەو کەسە ئەیەوێ شتەکی مادی بەدەست بینی وەک نمونە ئێستا مۆبایل ئەتوو لێی ڕائەگری بەو ڕەفتارێک کە نەخوازراوە ناویستە پاداشتی ناکەی بەڵکو لۆ نەگر مندار قسەی ناکە وێنەی مۆبایلت ئەدەتێ ئەیدەیە ئەو کات ڕەفتاری جێگرەوە ڕوەدە بە پێی کات گریان نامینی وێنەکە ئەبیتە جێگر کوژاندنەوەی هەڵاتن شێ زۆر جار منداڵەکە ئەوێ خۆ قوتارکە ناوێ ڕاهێنان بکە ئەگریێ کات وازت لێ هینە پاداشتت کردە. بەس ئەگەر هەر بەردەوام بووی دواتر rest ت دایێ بە حیساب بە سیستەماتیک rest ت لۆ ئەوە کرد بەس ئەوکاتی ڕاهێنانت پێکرد ئەوەش کوژاندنەوەکە کە وای لێکەی ناچار بی واز لە گریان بینی ڕاهێنان بکە دواتر rest ە چی وەرەگری لۆ تەرکیز وەک نمونە چ تازە باسم کرد لۆ منە ئەکرێت زۆر جار مندارێک جوین بدە لەوەی بەس دایک وابی تەداخلی بکەن تەرکیزی بدەنێ ئەو مندارەکەی تەرکیزی وەرنەگربی وەچیرکە ناچارە بە شەڕانجێز بوون تەرکیز وەرەگری پاداشت وەرەگری یەک لەو شتانە ئەتوو چ ئەەکەی ئەو حاڵتەی ئەو ڕفتارانە کە کە ئەبیتە هۆی ئەوەی ئەتوو تەرکیزی بدێ سەر و سەری بخێ سەر ڕائەگری هەرچەند دووبارە بکەتەوە بەڵام دەبی شتی چێژبەخش کە تەرکیزی بخێ سەر ئەو چالاکیانە زیاد بکەی لەوەی تەعویز بکەی و گەمەدەگەکردنە هەر شتەکە کە ئەو تەرکیزی پێوەرەگری کوژانەوە چکێنێ ئی ئەو شتانەیە کە بەخۆی چێژە بینی ڕەبتی بە دەرەوە نییە لۆ نمونە منداڵی ئۆتیزم دەستی ئەجولینی لەوانەیە چێژ لەوەی ببینی جا چ لە پێش چاوی دابنی لە کنجوێی بەشە چی ئەوانە مەسەن کوژانەوە کۆکرێ ناهێری هیچ کە ئەو ڕەفتارەی ئەنجام بدا یان ئەگەر لۆ منە تەقەتەقێکە لە مێز ئەتوو کە شتەکی نەرمدانە دەنگ نایێ دەنگەکە پاداشتە هیچ کە وەرناگری ئەوش پێرێن کوژانەوە لۆ ئەو ڕەفتارانەی کە بە شێوەیەکی ڕاستەوخۆ بەخۆی تەرکیز وەرە لەبەرەوەی وەخت کەم بوو هەرتوانیم وها بە سەریعی باسی ئەوەی بکەم. دەستەکانت خۆشبی زۆرمان ئیسفادە کرد یاخوا سەرکەوتوبی پرسیارەکەی من ئەگەر بۆ نمونە یعنی ئەمە فێرمان کردانیشە یانیش کە بانگی دەکەی جواب بداتەوە یان ئیدی کە سڵاوی لێ دەکەی جواب داتەوە شتەکە فێر بوو ینی بۆ نمونە بە دوو هەفتە بە مانگێک بە ئەوەک فێر بوو دوای ئەوەی کە دەچێت سەر شتێکی کە بەس ئەو بۆ نمونە فێرمان کردێ سڵاو بکات سڵاوکردنەکەی تەبعاان دەبی بەردەوام پێی دووبارە بکەینەوانە تەبان یەک قۆناغەیە پێرین بەردەوام بوون تازە باسم کرد مەسەن پاداشت ڕۆلی چیە ڕفتارێک بەردەوامی پێدا بە عربی پێرین ئیستمراریە بە ئینگلیزی maintenance ئەوە چیە لە ئەوەکان مەجال نەبوو گەرنا لە خشتەکانی پاداشت باسمە کرد ئەتوای لەکەی ئەو پاداشتەی کە هەمیشە لەسەر یەکێکەی وهای لەکەی پێنج جار دە جار جارێک بیکەی 15 لە هەفتەی دوو جار وهای لەکەی کە پاداشت وەرگری بەڵام زۆر نا لەوەی چی لێ بکەی ڕێک ئەو خیبڕەی بەردەوامی پێ بدەیە گەر نا ئەکرێ لە ناو بچی چونکە مامانجی تو کە شتە فێرەکەی تەنها ئەوە نییە لە ڕاهێنان ئەنجام بدە و تەواو وەک ئیمتحانێک بەڵکو لە ژیانی بمینیتەوە. ڕاستە ئینجا بۆ نمونە شتێک بی لاوەکی یانی مەرج نییە ئێستا بۆ نمونە سڵاوکردن بە بەردەوامی دووبارەی دەکەیەوە ڕۆژانە بۆ نمونە تۆ ئاژەڵێکی فێر دەکەی یانیش ڕەنگێکی فێر دەکەی کە ینی زۆر ئەوە نییە کە بەکاری بینە ڕۆژانە پێویست دەکا بەردەوامی هەر دووبارەی بکەیەوە نییە؟ ئەگەر دووبارەشی بکەیەوە ماوە ماوە بیکەی مەسەلەن پاشەوەی فێر بووە گۆتم جار جار بیکەی لەوانەش جار جار پاداشت بکەی لۆی بەردەوام بکە پێرێن پاداشتی پچڕ پچڕ بەس مەرج نییە هەموو ڕۆژێ بیکەیەوە بالضبط نا مەبەستم هەر ئەوەی کە لەبیری بمینێ بەس ئا گرینگە ئەو خیبرانە لە ناو نەچن ئەتوو بە ستراتیجیەک وای لێ بکەی بە پاداشت لە ناو نەچی زۆر چاک دەستەکانت خۆش بێ یاخوا. بە کورتەکەی دوسێ پرسیارم هەیە ئێمە باسی ABA ەکەین لە ABA باسی سزات کرد لە ABA سزا ئەوە یەک دوو دوو شتێک هەیە time out بۆ تۆزێ بە دوای ڕۆیشتوومە بەڵام وەڵامەکەم دەست نەکەوتووە بە تەواوەتی ئەگەر لە ئێوە دەستم بکەوێت time out extension ە یاخود سزایە لە هەر بێمەوە سەر time out time out بۆچی هەر ئینگلیزیەکەی بەکاردێ ینی بۆچی ناکرێ مەسەلەن کات بەسەربردن خۆ کوردەکەی بەدیلی هەیە کات بەسەربردن هەیە هەم وشەکەش تۆزێ سوکترە چونکە وا هەستەکەم time out تۆزێ قورسە وشەکە ینی وەکو سزایەکی قورس دێتە پێش چاو بەڵام ئەگەر کات بەسەربردن بێ لەوانەیە تۆزێ بەڵام وشەکە سوکتر بێ هەم لە ڕووی زمانەوانیشەوە هەم لە ڕووی ماناکەشەوە دەست خۆش بێ یاخوا هیوادارم یەک دوو هەفتەیەکە زیادکەن سلامەت بی بەنجارە زۆر زۆر گرنگ بوو ئەوەی زۆرترین لە ABA پشتی پێ بەسترێ پاداشتە باشە یەکەم شت کە تەنها لۆ ڕەفتارە نەگونجاوەکان شەت و DRA و DRL و DRO تەیە مەسەلەن یەکیکەشە ئەوانە بەکارەهینی هەتاوەکو ڕەفتاری نەرێنیش وەها لێ بکەی لە شوێنی ڕەفتاری ئەرێنی سەر هەڵدە ینی ڕێک ئەوەی زۆر زۆر پشتی پێبەستی و دەرەجەیەک پاداشتە ئەکرێ time out یش کە ئاماژەت پێکرد بەکار بهێنرێ، بەس ئەو لۆ حاڵەتێ خۆی هەیە، هەر سەنتەرەوە مەسەلەن ئەکرێ ڕێکاری خۆی هەبی، لەکنەما ئەگەر لۆ لێدان و ئەوانە نەبی ئەتوو زۆر پەنای نابێ بەر time out، چکم time out شتەکی سزایە ئەتوانی برێی یان لەو قالبانەیە کە ئێستا باسەکەم لۆ پرسیاری دووەمت. لۆێ ئەوەی زۆر زۆر پشتی پێ بەستی و دەرەجە یەک پاداشتە، بە تایبەتی ئەی بی ئەی، ئەمە لەوانەیە تێکەرن کردبی مەسەن time out ن هینابیتە ناو پرۆگرامەکەی، گەر ناوەی ئەی بی ئەی پشتی پێ ئەبەستی پاداشتە و extinction شە کوژانەوە. گوتت time out سزا یان extinction ە، بە بڕوای من بە پێی پێناسەکان مەسەلەن تو پاداشت سزای نەرێنی تەیە کاتێک شتێک کە ئەو مندارە حەزی لێیە یان وەچی گوتن ڕفتارەکەی زیادەکە نامینی هیچیت کە لێی بێ بەشەکەی. time out ئەو حاڵەتێکە تو لە ژینگەیەکی خۆشە دووری ئەخەیەوە بەهۆی ئەوەی ڕفتارێکی ئەنجامدا وەکو دەرەنجامی ڕفتار لەو ژینگەی دووری ئەخەیەوە. لۆی بە بڕوای منە کەویتە قالبی سزا، بەڵام extinction لە پێناسەی تازە باسم کردووە پێشتر ڕفتارێک کە پاداشتی وەرگرتێت تو ئێستا لێی ڕاگری، بەس time out ئەگەر دیقەت دەی کە ڕفتارێک ئەنجامەدە وەک دەرئەنجامی ڕفتار تو بێبەشەکەی. لۆیێ لە ڕوانگەی منە کە ئەکەوتە قاڵبی punishment، وەلەوە کە extinction و punishment هەمان تاسیریان لەسەر ڕفتار هەبی کە هەردوو کەمەکەن، بەس time out لە ڕوانگەی منە کەوتە punishment، چونکم تەبیعەت و پێناسەی هەردووکان زیایە. punishment وەک دەرئەنجامەکتێ، extinction زۆر جار ئەو ڕفتارەی پێشتر ئەزمونە چی لەگە هەیە کە پاداشتی وەرگرتە ئێستا هەمان ڕفتار ئەنجامەدە بەس وەرناگری، نەک شتێک هەبوو بی لێی زەوت بکرێ، بەڵکو هەر نایدرێتێ. پێشتر ڕێککەتینە ڕفتار ئەنجامدا بی سیەکە ئەو پاداشتە بوونی نییە. بەس لە سزا زۆر جارەکرێ کە ڕفتار ئەنجامدا ئەو شتە لە وەک وروژێنە لە ژینگەی بوونی هەبی بەڵام ئێستا نامینی. لۆی time out لە ڕوانگەی کەوتە قاڵبی punishment. ئەوەی سێم وابزانام گوتت time out لۆ بەکارنانی کات بەسەربردن، باوەڕ ناکەم ئەو دوو شانە هاوتا یەک بن، چونچی time out ئەتوو وەک ڕێکارەکی زۆر جار سزا بەکارەهێنی کە ئەو کەسە لە ژینگەیەکی خۆشە ڕفتارێکی نەخوازراوە ئەنجامەدە ئەتوو بێ بەشێکەی لەو ژینگەی. بەس کات بەسەربردن لەوانەیە زیاتر معناچی ئەرێنی بدە و نزانم چ وشەک لە کوردی بەرامبەر time out ێ. ڕاستی ئەوەی بەکارێنی زیاتر هەر ئەگوتێ time out.